ئێستا هاتووەتە نێو ئەو لێرە لە کێو و شاخێکدا چون لە هەموو ئێران و عێراقا ڕێگام و جێگام نەبۆوە، شوێنێکم نەدیترابوو. بە بەینی سێ کێودا چاپخانەیەکی پرتووکاو و ناخۆش و عەجایب بوو. ئەگەر بێن تەمەشا بکەن تەعجوب دەمێنن کە من چۆن لێرە دەژیم. نا، پێم خۆشە. تاقی لێ دەکەم. ی هونەر لە نێو کورددا قەتی نەما. هونەر بۆ من بەهرەیەکی نەدا. هونەر بۆ من کارێکی نەکرد کە بە شوێنیا بچم، چون کوردم و بە زمانی کوردی قسە دەکەم. دای رابعە یەک پرسیاری زۆر زۆر موهیمم هەیە. ئەوەی بیستوومە من کە من منداڵ بووم هەر ئەوە بوو 1300 300 لەدایک بوو 1351 وەفاتی کرد و بە ماشین نازانم نەفەرێک کوژراوە و چووە بوو ئەنی شتەکان زۆر ئەوانە زۆر کۆن و هەر بە دڵی گوزەشتەن. هەر بە بەڵێ. دڵم نییە ئەسڵەن بەڵێ، ئەسڵەن وایە. وا نییە یا لە چوار ساڵانەوە دایکی خۆی نەدیوە و ئەم مەسایلە کە هەر من هەر قبوڵم نییە ئەسڵەن بەڵێ. ئەمەم هەر قبوڵ نییە ئەسڵەن دایکی مامۆستا زیرەک ئەسڵەن لە ژیانەکەی لا دەبەن من ئەمە ئەم ئەم ئەو نەوعە قسانە نا، هەر نا، قبوڵ نا. نییە واقعا ئەو جەنابت لە مصاحبەکەی پێشوودا چاوپێکەوتنەکەدا فەرمووت دەچووم بۆ ماڵی خەسووم. لە ماڵی خەسووم هەر بووم. مەنزوور ئەرێ ئامینە وەڵا. خانم بوو. بەڵێ. دا جوان ئەرێ بوو. وەڵا. ئەرێ وەڵا جا چۆن شتی وا ئەبێ عەولاد فڕە درێ؟ چۆن کابرا عەولادی خۆی فڕە دا؟ ئەو جورەی کە من گوێم لێ بوو مامۆستا کاوە فەرمووی ڕەوابتی مامۆستا حەسەن زیرەک لەگەڵ دایکی چۆن بووە؟ با لەگەڵ دایکی. خەباتیان چۆن بووە؟ لەگەڵ دایکی خۆی. لەگەڵ دایکی خۆی چۆن بووە؟ وەڵا دایکی قەتی من ئەو جورەی کە لە تۆم بیست مێردی کردووە. تاریفێکە لە ئامینە خانمت کرد ئینسانێک هەمیشە دەست بە دەست نوێژ و نوێ ئەرێ ئەرێ وەڵا وەڵا. ئینسانێکی با ئیمان و قسە خۆش بووە. قسە خۆش ئەرێ بوو. وەڵا. ئاو خزمەتەمان بۆ کەمێ باسی سەری زۆر مەمنوون. بچوایە نوێژی ناچوو دۆست زۆر خەڵکی خۆشەویست دۆست بەڵێ. پەرست بوو. مامۆستا زیرەکیشی خۆش دەویست. ئەرێ وەڵا. جا هۆ ئەو من ئەو جۆرەی بیستومە زۆر خۆش شۆخیشیان بە یەکەوە بووە هەر ئەو زۆر. نەخۆشیە گرتی لە دوای زیرەک بوو ئاوای لێ هات. ها یانی پس لە دوای مامۆستا زیرەک ئامینە خانم زیندوو بوو. ئا بەڵێ. ئەو فەرموو لیباسەکانی بەخشیوە ئەوانە بە ئەرێ خزمەکانی. وەڵا هەموو لیباسەکانی خستە تەلیسێک و ناردی بۆ دێهات نازانم خزمیان بچ. بەڵێ. ئەرێ وەڵا بەخوا براکەم ئەونەی خۆشەویست ئیتر لە خۆشەویستی زیرەک منیشی بە حەدێ خۆشەویست هەرچی ئەیوت ڕابی گیان هەزار ڕابی گیان لە دەمی داکم. هەر زۆر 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 زیرەکی خۆشەویست یانی ئەو نەزیرەکی خۆشەویست ئەو نە کاکە مینە و حاجی حسێنی خۆش ناویست کچەکانی خۆش ناویست ڕوابتێکی گەرم و سەمیمی دایک و فەرزەندیان بوو. ئەرێ وەڵا زۆر زۆر. ڕابعە خانم ئا یەک پرسیار. بەڵێ. ئا ئەمە زۆر زۆر مهمە. جا کامەی مهم نەبوو؟ کامەی مهم نەبوو؟ ئەو هەر زۆر مهمە. ئەمە ینی بۆچوونی من بزانم ئایا بۆچوونەکەی من ئەوە دەگرێتەوە ئایا مامۆستا زیرەک لە دوای ئەوەی کە هاتەوە کە لە زیندان هاتەوە هاتەوە بۆ ئێرە ئەوانە ئایا لە دوای ئەوە ئەوەندەی لە لای تۆ بۆ تۆ دیوتە بچێتەوە بۆ باشوور ینی بچێتەوە بۆ بڵێ بۆ هەرێمی کوردستان؟ من هەرەوە ینی بۆ بیر و بڕوای من ئەوە دەفعێک لە من سوال کرد بریا پێشتر بم کوتبایە کە بیر و بڕوای بە خۆت دەزانی. سێ چەمەدان جل و بەرگی لەوێ بوو، سێ پشتوێنی پەشمیان خستبووە نێوی، هێنای لە ماڵی ئەو حاجی دولبەرە بووین بە ڕەحمەتی خوا بێ، ئەو وەختە تەحوێڵیان داینەوە لیباسەکانیان بۆ خۆی هەر نەچووەوە. چون ئیلتزامی دابوو تەعەهودی دابوو من دەزانم بە هەر حاڵ مەسەلەن هەر نەچووەوە قەت نەچووەوە. نا ئەیتوانی بچێتەوە بەڵام نەچووەوە. دڵی نەئەهات ئێمە خەریک بووین ئیزدواج بکەین حەزی لە من بوو بیلامانێ خوا عافوی کە دڵی نەهات من بەجێ بێڵێ ئەرێ وەڵا. یانی دای لەو تولی ئەو 5 ساڵەدا خولاسە نەچووەوە. هەر نەچووەوە. هەر نەچووە. من هەر ئەوە ئەوە نەبوو ئەبوو سەباح و ئەوان هاتن بۆ لای زیرەک. منیش هەر وام کردووە من نەچووە. مامۆستا زیرەک پێشتر چووە بەڵام لەو فاسلەی لە ساڵی 46ەوە هەتاکو نە 51 بە هیچ ئیتر نەگەڕاوەتەوە. ئیدی نەگەڕاوەتەوە. نەگەڕاوەتەوە. با ئەوە عەرز بکەم. بەڵێ وایە. کاک بەهادین جان فەرموو. سپاس خۆش بێتەوە. یەکی تر لە پرسیارەکانی من لە بابەتانەوەی ئایا ئەو مدەتی کە لێرە بوو ئێوە لێرە زیندەگیتانە کرد بەڵێ. بەقی هونەرمەندەکانی کرد هاتوچۆی مامۆستا زیرەکیانە کردیان هاتن بۆ ئێرە؟ ئەزانم پیاوێکی هێوە هێمن و لەسەر خۆی تۆزێ تون قسەکە ئەو گوێم کەمێ ناجۆرە. ئەو مدەتێک ئێوە ماڵتان لێرە بوو بەڵێ. هونەرمەندە گەورەکان. بەڵێ. ئەوانەی کە ناسی هاتوچۆی مامۆستا حەسەن زیرەکیان ئەکرد لێرە یان نە؟ هاتن یان نە بۆ لای؟ وەڵا ئەونەی من لەوێ بووێتم هیچ کەم نەدی غەیرە شکڵەڵای بابان نەبێ. ئەرێ وەڵا. وەلی ڕابعە خانم ئاغای میرزادە هاتبوو و شاید تۆ لە ماڵ نەبووی یان یا تۆ لە سەقز بووی یا. هاتبوو ئای میرزادە چوو خۆی بە منی کوتە چوو. بابا ئەکسیان گرت ئەکسیان گرت و من نەبووم. میرزاکەی خۆشناو هەر لێرە بووە. من لە ماڵ نەبووم. مستەبە ئوستاد میرزادە هاتبوو. نا ئای میرزادە هاتبوو. ویڵۆنەکەی بەڵێ ئەو هاتبوو هاتبوو بەڵێ کانی مەلا ئەحمەد هاتبوو. بەڵێ ئەویش ئەو هاتبوو بەڵێ بە یەک شەو من نەبووم لە ماڵ هاتبوو. هەتا بە منی کوتی. ڕەسمیان گرتوو لەگەڵ زیرەک. زۆر قسەشی بە خۆی کوت جارێ قسەی لەگەڵ من کرد کوتی ئەگەر من یەک جاریکە کەمکاریم کرد کوتاهیم کرد ی نەرمم کردبوو یەک جاری کە بچوومایەتەوە شوێنی ڕازیم دەکرد کە بە ماڵەوە بیبەم بۆ تاران و دیسان کاری هونەری کە بەیەکەوە بکەین جودا لە مەسەلەی ڕادیۆ ئەوانە هەتا ئەوەی ئەلبەتە من نەمدی بە خزمەتی نەگەیشتم. لە ماڵ نەبووی تۆ؟ ئا من لە ماڵ نەبووم. دەڕۆشتی جاری وا بوو ئینسان بەهەرحاڵ میوانیە. وەڵای تر ئەچوومە دایکم نەخۆش بوو سەردان مەکە هەتا لێرەیش بووم ئەچوومە بۆ لای. چون ڕابیعە خانم ئەوەش ئیتفاقی هاتبوون هەتا ئەی میرزادە من جێڕاشم و هاتم بۆ کانی مەلا ئەحمەد. دۆستان دی پێشتر من هاتم ئاغای میرزادە دیکو کتوپڕ من ساڵی پێما بێت 46 و 47 بوو مەعمولیەتی حتا تەئیدیان کرد کارمەندەکانی رادیۆی ورمێ و رادیۆ ڕزایە وتیان ئوستاد میرزادە هاتووە بۆ ئەوێ دەرخواستی لە ڕئیسی رادیۆ تلویزیۆن بڵین رادیۆ تلویزیۆن بۆ کردووە سیمرغێکیان پێداوە هاتووە دەڵێ بەو سیمرغە هاتووە بە شوێن مامۆستا حەسەن زیرەکدا دوو سەعات لە قاوەخانە مەحتەلی بووم حتا دەڵێ ئێمە کڕاوات و شتمان لێدا بوو وایان زانی ئێمە مەسەلەن سەر بە حکوومەتی وان دەکو خەڵک هەروا زۆر تەحویلی نەگرتین دەک مامۆستا زیرەک دەکو یەکتریان دی بوو گریا بوون یەکتریان لە باوەش کرد ئەوانە بەهەرحاڵ زۆر دەرخواستی لە مامۆستا زیرەک کرد و قبوڵی نەکرد بوو مامۆستا زیرەک بەهەرحاڵ وتم نەڕۆشت بوو لەگەڵی بۆ تاران هەتا قسەی بە خۆی کوتی بریا جارێکە من چووبایەتم و بە شوێنیدا ڕازیم دەکرد و نەرمم کردبوو حەیف کە نەچووم لە دەستم دەرچوو ئەوە قسەی خۆی بوو. ڕاستە فەرموو. سوالەکان. دایە ڕابعە لە ڕابتە لەگەڵ قادر لاوە کە مامۆستا حەسەن زیرەک ئاهەنگێکی زۆر جوانیشی بۆ زەبت کردووە هەیە لە مێژوودا بۆ هەمیشە ئامێنێتەوە پێم خۆش بوو ئەگەر لەسەر ئەوەش ئەگەر بەحسێک هەیە شتێک هەیە بۆمان تەوزیع بکەن. وەڵاهی ئەوانیش هەر وەکوو ئاغای تەقیزادە هاتوچۆمان بوو. ژنەکەشی ناوی زڵەخا خانم بوو، هاتوچۆیەکی زۆر خۆشمان بوو، وەک برا و خۆشک زیندگیمان ئەکرد پێکەوە. ئیتر زیرەکیش ئەونە ڕفیق بوو لە تەکیە، بۆ هەر شوێنێک کە چوون بۆ سەیاحەت و شت، بە بێ ئەو ناچوو، بە بێ ئای قادر لاوە ناچوو. ئیتر وەڵا ئەوەی نییە گۆرانیەکەشی پیاوتە، وتیە من قەرار بوو لەگەڵ قادر لاوە بچمە. ڕەندۆڵێ. ڕەندۆڵێ. ئێستا بزانم چۆن لەبیرە. ئەرێ بە قوربان جا تۆ چۆن لەبیر نییە؟ ئەرێ وەڵا. ئیتر ئەگەریش مرد قەزا بەڵایەوە زیرەک زۆر ناڕەحەت بوو بۆ ئەرێ وەڵا. هاتوچۆی خانەوادگیمان بوو. ئێوە سڵامەت بوون ئیشەڵڵا. جا سوالێکمان هەیە سوالێکە لەسەر لە ڕابتە لەگەڵ ئاغای تۆفیقی شێخی کە زەربی لێداوە لەگەڵ مامۆستا حەسەن زیرەک گوایە مامۆستا حەسەن زیرەکی زۆر خۆشویستووە ڕاوابتێکی زۆر گەرم و سەمیمی لەگەڵ خانەوادەی ئێوە بووە پێم خۆشە لەسەر ئەوەش باسێکمان بۆ بکەی دەست خۆش بێت. وەڵاهی ئێمە دوو شەو دوو ڕۆژ لە ماڵیان بووین دەعوەتیان کردین غەیری ئەوەش زۆر حورمەت و ڕێزیان بۆ زیرەک بوو بۆ من بوو حەمیشە لەگەڵ زیرەک بوو بەڵێ. بۆ هەر شارێ بچوایە بۆ هەر جێگایە بچوایە ئەی عەرز ناکەم زیرەک هەر بەرنامەیەکی کرد پڕ ئا ئەو فەرشە پارەی ئەهات پوڵی سیغارەکەی هەڵەگرت و باقیەکەی دا بەوانە ئەی چونکە ئەو کچی هەیە کوڕی مناڵی زۆرە بردەواڵەی زۆر بوو ئەی ناڵێم ئەو نەخۆشی ئەویست دەستی لە تۆفێق هەڵناگر کاکە تۆفێ خوا عافوی کە ئەرێ وەڵا ئەمنی خۆشەرەک بوو ئەو نەزیرێکی خۆشەرەک بوو هەتا چوینە شنوش هەر لەگەڵی بوو ئەو بەرنامە هینیشیان کرد ئەوەی ڕەزای ئەویش هەر ئەوە تومەکەکە هەر زەربەکە هەر ئەوە هەر ئەوە. هەر لە درێژەی بەرنامەکەدا حەز دەکەم باس لە کاک قودرەت و ئەمکەی کە باڵەبانیان بۆ لێداوە و ئەو کەسانەی کە ئێمە ئەلان حوزن زەینمان نییە جەنابت لە بیرتە با من دانە دانە بیان مامۆستا کاوە پێم وابێ شارەزایی هەیە دانە دانە نێویان بێنە با یادێکیان لێ بکەین. ئوستادی خۆشەویست و ئازیز موسەیبی شاداب خەڵکی شاری تیکاب. بەڵێ. چیت لەبیرە؟ وەڵا هەموو شتێکیم لەبیرە. ئەوە زۆربەی ناخۆش هەتا بوو. زۆر زۆر بۆ هەچ کوێ بچوایەتین ئەو دوان سیان بوو. من و زیرەک دوان بووین ئەو سیان بوو. ئاها. زۆر زۆر پیاوی چاک پیاوی چاک. ئینسان. ئوستاد ئەرێ. زولفی، ئەحمەدی زولفی، ئەویش لەگەڵ مامۆستا زیرەک ئەوە بووە چەندێک. نەی نەی لێ نا کەمانچە لێدا ئا خەڵکی ئا. شاهیندێژە ئەرێ ئەرێ. خەڵکی ئا سارخەڵات. ڕاستەکەی ئاوەشی ڕاستەکەی. لەگەڵ بوو. ئەرێ وەڵا دوای ئەویش هەر ئەهات ئاوا دوو سێ جار لەگەڵ زیرەک هاتە تۆ. ئەرێ وەڵا. باسی مامە قودرەتیشمان بۆ بکە ئەویش. وەڵا مامە قودرەت دوو سێ دەفعە هاتە بۆ ماڵمان بۆ مەسەلەن لەوێ لایەندا چوون بۆ شارێتر لەگەڵ زیرەک بەرنامەیان بووە نهاروشتیانم بۆ ساز کردە و تەشریفیان هاتە بۆ ئەوێ وەلێ زۆر زۆر مەعاشرەتم لەگەڵ ئەو نەبووە. با بە درۆ عەرزتان نەکەم. نەخێر لەتیفی دەشتی. وەڵا ئەویش. یەدوڵای هوشمەندی. ئەرێ وەڵا. یەدوڵای حاجی زادە. ئەیان ناسم بەڵێ. دوای ئەوە با باسی هەموویان بکەین کاک. ناسم وەلێ ئیتر. کاک حەسەنی کاک حەسەنی حسین بوو. کاک حەسەن کاک حەسەن بوو پێم وابێ. حەسەن کوڕی کاک حسین. ئەرێ ئەرێ. باوکی نەی لێدا خۆشی زەربی کاک حەسەن ئەویش بەینی خۆش بوو. ئەرێ وەڵا. لە سنە بوون جا نازانم کە حەسەن ما ئەوانەی مەجلیسەکان ئەو شاهمرادیەکان بوو کاک ڕەزا و کاک جنابت ئەوانە کە زۆر شارەزای هەموویان نێو بێنە بەر حاڵی ئەگەر لە حاڵی حەیاتدا ئینشەڵڵا کە تەمەن درێژ بن. نازانم چی کە بڵێم ئالان سریان دوای گلیم نێتەوە. ڕۆحیان شاد بێ بەر حاڵی یادی لەو ئانی حازردا فیلمەکە زەبت دەبێ ئینسان جنابیشی دو پرسیارت کرد. وەڵا ئیتر ئەوانە هەروا جاروبار هاتن بۆ ماڵمان بە مەشەدی برایم ئاغا بوو. بەڵێ گشتیان هاتن و ئەو لە نەزەر هونەرمەندەکانیشە سەی عەلی سەردەشت بوو لەگەڵ سەی عەلی سەردەشتی بەڕێز ئێسەوە لە خارجە و عەرز بێ زۆر وەڵا ئیتر هەرچی هونەرمەند و ئۆرکێستر شت بوو هاتنە ماڵمان هاتوچۆیانە کرد هاتن بە دوای زیرەکە منیش پەزیرایم لێ کردن لە نەزەر شام و نەهار و خواردنیەوە ئیحترام مەگرتن ئەموو با زیرەک دڵی نەیەشێ ئەرێ وەڵا. دەست خۆش ئەتە کابرا میوانی ڕوو بکاتە ماڵەکەی ئەشێ حورمەتی بگری. باش. دیارە بە من پرسیارێکم هەیە بەڵێ. لەو کاتەوانە لەسەر مێژوو ڕۆین فەرموو بەڵێ. مامۆستا چۆن ژیاوە سەردەمەکان چۆن بووە کەسایەتیەکان چۆن بووە بەڵێ. بەس من پرسیارێکم هەیە لە فەرموو. لە لە گۆرانی و ئسترانەکانەوانەی کە چۆن هاتووە بۆ ئێمە یانی مامۆستا کە سترانێکی زۆر زۆر بڵێن شەش و هەشت و شادیش ئەخوێنێ وەکو بڵێن ئامینە و ئامین جەمیلە و جەمیلە هەر لەو کاتەشا کە دڵی پێیت تەمێکی خەمی تایە. بەڵێ. یانی ئەگەر سەرنج سەرنجڕاکێش ئەو شتە بۆ من وەڵا ئایا کاکە گیان بەڵێ. ئەگەڕێتەوە ئەو شتە بۆ خودی ژیانی مامۆستا؟ بەڵێ. یانی لەو کاتەوە ئێمە هەر ئەدوێین لەگەڵ یەکیشا هەر زۆرتر ناخۆشین و دەربەدەری و فڵان و ئەمانە. باس کرا بەڵێ. ئایا لە ژیانی خۆتانا و چ لە بانە سەبارەت بە وڵاتە جێکای جێکای کە شارەکانی کە لەو شتە خۆشانەیش کە مەسەلەن لە کرماشان لە سنە گەراون لە وەڵا کامیان کاکە گیان. ژیانێکی خۆشتر و باشتر و با عەرز بکەم بە دەوری من گونجاوترتان بووە؟ بە دەوری من سنە بووە کرماشان نەچووم یانی چووم. لە دەوری زیرەکا نەچووم ئەو وەختە بەس بۆ نەخۆشیەکەی نەوێ من جارێک بردم بۆ تارە سنە چوین ئەرز بێ سەقز چوین شنۆ چوین ڕەزایە چوین مەهاباد چوین ئەرز بێ بە دەوری من بێژین ئەرز بێ ئیتر زۆر شار و دێهات گەڕاین. دەعوەتیان کردین چوین بەیەکۆ. وەلێ ئیتر بۆ کرماشان بە هینی گۆرانی و تلویزیۆن نەچووەتۆ. وتی فەتحی دڵم نییە و ناچم. پێم خۆش. جا دەفەرموو چۆت پێ خۆش بووە بۆ خۆت هەموو. وەڵا هەموو شارە جا من زیرەکم لەگەڵ بوو دروستە ئەو دە ساڵ لە من گەورەتر بوو. وەلێ لە خۆشی زیرەک. ئەگەر ناخۆشیش بوایە هەر بە خۆشم ئەزانی قەبوڵم ئەزانی چۆنە هونەرمەندێکی ئا ئاوا نابوو ئا ئاوا بمرێ حاڵی بووی هەر لە ئەوەڵی زندگیەوە تا نزیکی ئەوە کە لە سلێمانی گەڕاوە و لە سلێمانی بووە و لە بەغا بووە و لە کوێ بووە و لە کوێ بووە هەر خەمی بووە هەر ناڕەحەتی بووە خەجاڵەتم ببەخشە. کە چەند جاریش بە مەقام دەیڵێ. ئا خۆشی ئەوە نییە ژە بەشی من هەر غەم و گێرە و قەرقەشە جا من ناتوانم جوان بیڵێم ئەوانەی وتە هەر لە ئەوەڵۆ هەر ئاوا وتوویەتی. لە سەروەت و سامان خێری نەدی کەسێ نەبوو سەروەتێکی پێ با کەسێ نەبوو لایەکی لێ کاتۆ ئەوە بۆیە هەرچی گۆرانی بووە غەمناک بووە حاڵی بووی ئەو کەس ئەو خەڵکەش ئەو وەختە وەک ئایسە کە تیا چووە خۆی هەمیشە ئەیوت بە ڕەحمەت بێ ئەیو ڕابە من بمرم قەدرم هەیە وەلێ ئایسە زینوم کەس قەدرم نازانێت حاڵی بووی ئەوە ئەوەیە بە قوربان ئەوە جوای فەرمایشتەکەی تر. تەکای حەسەن زیرەک لە کوێ بوو؟ سەر تەپی ناڵەشکێن لە بۆکان. ماڵەکە خەڵک. تەختەکەی ئالیا دانا ئالیا دانا دایرەکەشی ئەبێ یا هەڵواسی ئەمشە تەختی بوو ئەم لابوو یا ئەو لابوو لەبیرمە. دایرەکە بە کوێ هەڵاوەسرا؟ ئەوەتان گرتووە ئەوە درگا بوو. نا ڕا درگا نەبوو ئەو پەنجەرەی چکۆلە بۆ ڕادەکات. ئەو پەنجەرە بوو ئەو پەنجەرەیەکی تیا لە بوو. بیرێتی. ئەیوە ڕابە من لەویا خەوم بای ئەو پەنجەرە چکۆلە لێمەدا. ڕادەکات پەنجەرە بوو. هەموو باشە. باشە تەختی بوو ئالێرە؟ ئەرێ رێ تەختی. ئەو دەم تەختی بووە. ئەو دەم تەختی بوو. ئاغایانە زندگی کردووە. ئا چۆن وازانی شتێکی ئاخوا کوێر بم بۆ. خۆش تیپ و خۆش لیباس. ئاخ. ئەو.